ئەو کاتتان باش بەڕێزان. ئەمڕۆژ دووبارە بێک دەگەینەوە لە سمینارێکی تری ئەکادمیای مێگاماین پلس بۆ پەروەردە و ڕاهێنان و ڕاوێژکاری کە بۆ ئەمڕۆ بابەتێکی گرنگ دووبارە هەڵبژێردراوە. بابەتەکە پەیوەستە بە هەموو ئەوانەی کە یان کارخوازن یان خاوەنکارن، چونکە سوودی هەیە بۆ ئەوانەی کارخوازن کە بزانن چۆن بە دوای کارێکی گونجاو تا بگەڕێن، دووەمیش بۆ ئەوانەی کارخوازن ڕەنگە چ پرسیارێک پێویستە بکرێت. بۆ ئەمڕۆ کەسێکی شایستەمان بۆ ئەو بابەتە هەڵبژاردووە کە ئەویش بەڕێز محەممەد حسێن شوانیە، خۆی هەڵگری بڕوانامەی ماستەرە لە بواری زمانەوانی کارەکەی، وەڵام لەسەر داوای خۆی بە مامۆستا بانگی ناکەین. زیاتر کاری کردووە لە ڕێکخراوەکان و لە کۆمپانیاکان لە ڕێکخراوە نێودەوڵەتیەکان لە ساڵی 2005ەوە، ڕێکخراوەکانی UN، سەربە UN، IOM، چەندین ڕێکخراوی تر. لەو ماوەی کارکردنی لەو ڕێکخراوانەدا چەندین پۆستیشی هەبووە و بە چەندین پرۆسی چاوپێکەوتنیشدا خۆی تێپەڕیوە و یان خەڵکانی تر چاوپێکەوتن کراوە، بۆیە شارەزایەکی باشی هەیە لە بواری بابەتەکەی ئەمڕۆمان، هەم لە وەڵامدانەوەی ئەو پرسیارانەی ئاخۆ بۆچی ئەو سیدیانەی کە خەڵک پێشکەشی دەکا وەڵام نادرێنەوە، یان بۆچی لە کاتی چاوپێکەوتن ڕەزامەندی بەدەست ناهێنن، یان کلیلی سەرکەوتنەکانی چاوپێکەوتن، کلیلی سەرکەوتنەکانی بەدەستهێنانی دڵی خاوەنکار چییە؟ هەوڵ دەدەین لە ماوەی ئەو سمینارەدا ئاشنا بین بەو خاڵە گرنگانە، تاکو ئێمە هەمومان بێکەوە هەم ببینە پردێکی پەیوەندی لە نێوان کارخواز و خاوەنکار، هەمیش وەکو مامۆستایان ڕەنگە بۆ خۆشمان سوودی هەبێ بۆ ئەوەی بزانین چۆن دەتوانین بە شێوەیەکی گونجاو هەڵسەنگاندنی بۆ ڕەفتاری ئەوانە بکەین کە لەگەڵیان دەدوێن. من نامەوێت کاتی سمینارەکە زۆر ببەم، بەڵام زۆر گرنگە ئەوە بزانین کە سمینارەکە نزیکەی کاتژمێرێک و نیو دەخایەنێ، لەبەر زۆری داواکاری بەشداربووان کاتەکەمان هێناوەتە شەو، تاکو بزانین زۆرترین کەس بەشدار بن لەو سمینارە و سوودمەند بن لە ناوەرۆکەکەی لەبەر گونجاوی کاتەکە. ئێستا 76 کەس لەسەر خەتە لەگەڵمان، تەسەوڕ دەکەین خەڵکی زیاتریش بێت، نزیکەی 35 دقیقە بۆ 50 دقیقە ڕێگا دەدەین کاک محەممەد شوانی قسەکانی خۆی بکا، دوای ئەوە دەرگای پرسیار و وەڵام دەکەینەوە. پرسیارەکان لە ڕێگای بەرزکردنەوەی دەست لە بەیعازی زوومەکە، ئەوانەی دەستیان زوو بەرزکردنەوە دێتە سەرەتای لیستەکە، یان ئەگەر پرسیارێکی دیاریکراوە بوو لە ناو چاتەکەش دەتوانی بینووسی. ئێمە هەوڵ دەدەین پرسیارەکانی زارەکەی و ئەو پرسیارانەی کە بەنووسینیش دەکرێت لە کاک محەممەد شوانی بکەین، و ئەگەر پێڕانەگەیشتین هەوڵ دەدەین لە دواتریش وەڵامەکانتان بوەربگرینەوە. دوو داواکاری خێرامان هەیە، یەکە چیان تکایە پێویست ناکە ناوی خۆت یان ئیمەیلی خۆت لە چاتەکە بنووسی، چونکە ئەوەی خۆی تۆمار کردووە هەموو لە لامان هەیە، ئەوەی خۆی تۆمار نەکردووە دواتر لینکەکە دادرێن، لینکی فۆرمی بەشداری دادنێن، دەتوانی بە ئاسانی دواتر پڕی بکەیەوە. ئەگەر پرسیارێکت هەبوو کێشەیەکت هەبوو، کێشە نییە، دەتوانی لێرە بینووسی، بەڵام بۆ ناونووسین پێویست ناکە. دووەم، ئێمە لای خۆمان هەموو سیمینارەکان بە پرسیار وەڵامەکانیشەوە تۆمار دەکەین، هەوڵ دەدەین لە زووترین کات تۆمارەکەش بۆ ئێوەی بەڕێز بنێرین لە ڕێگای ئەو گروپانەی کە دروستمان کردم. کاک محەممەد شوانی، ئێستا کاتی جەنابتە و بەشداربووان بەشداربووکی زۆر ناوی خۆی تۆمار کردووە، بەڵام ئێستا لە ئێستادا 84 کەس لەگەڵ جەنابتە گوێی لە ڕاستباردە و پێشنیاز و ئەو زانیاریانن ئەو کلیلانن کە پێمان دەدەی. زۆر سپاس بۆ ئامادەبوونت. فەرم. زۆر سپاس کاک دکتۆر، زۆر سپاسی ئامادەبووان دەکەم.
لەمێژە يعنی حەز دەکەین ئێمە یارمەتی ئەو خەڵکانە بدەین بەڕاستی کە سیڤیان وڵام نادرێتەوە یاخود بە دوای کار دەگەڕێن دواتر هیچ ئەنجامیان دەست ناکەوێ. هەوڵ دەدەین لەم سمینارە تیشک بخێنە سەر بەشێک لەو کێشانە. لەو سمینارە باس ئەوە دەکەین کە چۆن تۆ دەست بەگەڕان دەکەی بڕیاری خۆت دەدەی لەسەر ئیش، دواتر گرنگترین مەرحەلە کە بەلای منەوە بەلای زۆرێکەوە سیڤیا دواتر کەڤەرلێتەر کە دەکە وەکو نامەیەک وایە لەگە سیڤیا دادەنرێ، دواتر لەکوێ بگەڕین، ئەوجا هەنگاوەکانی چاوپێکەوتن، و دواتریش باسی ئەو کۆرسانە دەکەین کە زەرورە کاندید بۆی بگەڕێ یاخود شەهادەی تێدا بەدەست بێنێ، و دواتر چەند ڕاستپادەیەک پێشکەش دەکەین. زۆر سپاس. بدایەت دەمەوێت لەوە دەست پێ بکەم چۆن خۆمان ئامادە بکەین بۆ ئیشێکی تازە. زۆرترین پرسیار کە دەکرێ دەڵێن بۆ ئێمە تەلەفۆنمان بۆ ناکرێ، یان پەیوەندیمان پێوە ناکرێ بۆ چاوپێکەوتن. بۆ وەڵامدانەوەی ئەو پرسیارە تەنها یەک شتە، ئەویش ئەوەیە کە سیڤیەکەمان سەرنجڕاکێش نییە بەلای کارخوازەوە. ئەگەر سیڤیەکەمان سەرنجڕاکێش بێ، بە تاکید ئەوە بە دڵنیاییەوە پەیوەندیمان پێوە دەکرێت. ئێمە چۆن بتوانین خۆمان دەوڵەمەند بکەین لەوەی کە پێویستمان بە کەس نەبێ بۆ سیڤی، بۆ گەڕان، بۆ زانیاری؟ چەند ڕێگایەک هەیە. من وەکو دکتۆر هیمداد ئاماژی پێکرد زۆرترین زانیاری وەرگرتووە لە یوتیوب، دواتر کتێب، دواتر لە کۆمپانیا، وەکو ئەوەی کە هەم کارم کردو وەکو ڕیکروتەر، ئەوەی کە بڵێن چاو پێکەوتن دەکا وەکو کارمەندی سەرچاوەی مرۆیی و هەر وەکو کارمەندی احتیادی. کەواتە ئێمە دەتوانین زانیاری خۆمان زیاد بکەین بەبێ ئەوەی پێویستیمان بە هیچ کەسێک بێ. دواتر دێم باسی ئەوە دەکەم چۆن خۆمان ئامادە بکەین بۆ چاوپێکەوتن، و چۆن سیڤی دروست بکەین، و چۆن کەڤەرلێتەر دروست بکەین بە لە ڕێگای ئەو وێبسایتانەوە، و لە ڕێگای دیکەشەوە هەیە کە دواتر دێینە سەری. سەرەتا دەمەوێت باسی ئەوە بکەم ئەگەر ئێمە باسی ئەوە بکەین زۆرترین زانیاری بە ڕێی من لە یوتیوب هەیە. لە یوتیوب بۆ خۆم زۆرترین زانیاریم لەم سەرچاوانە وەرگرتووە، و ئێوەش دەتوان بە هەمان شێوە پێش ئەوەی سیڤی دروست بکەن، پێش ئەوەی بەدوای کارە بگەڕێن، پێش ئەوەی هەر هەنگاوێک بنەی، دەتوانی زانیاری خۆت دۆڵەمەند بکەی لە بواری کاردۆزینەوە لەم وێبسایتانە، ئەو لەم چەنەڵانەی یوتیوب. ئەمە دە چەنەڵە، ئەمانە یعنی زۆرترین بینەریان هەیە. دواتر دەتوانم ئەوە شێرکەم لەگەڵتانە. ئیستا ئێمە ئەگەر بچینە یعنی کلیک لەسەر هەر یەکێک لەو چەنەڵانە بکەین، دەتوانین بچینە سەر ئەو چەنەڵە و موباشر گوێ لێ ڕابگرین. من دواتر ئەو سلایدانە لەگەڵ جەماعەتی مێگا مایند شێر دەکەم. ئێوەش دەتوانن سوودی لێ ببینین. شەر نییە تۆ بەدوای ئەمدا چەنەڵە بگەڕی، زۆر چەنەڵی دیکە هەیە، ئەمە بە زمانی ئینگلیزیە، دەتوانی بە زمانی عەرەبی ببینیەوە، دەتوانی ئەحتیمال لە بە زمانی کوردی هەبێ. ڕەنگە تۆ لەم چەنەڵانە مرتاح نەبی لە شێوازی پێشکەشکارەکە، دەتوانی چەنەڵی دیکە بۆ خۆت بدۆزیەوە. گرنگ ئەوەیە یوتیوب زۆر زۆر گرنگە بۆ ئەوەی خۆت پرزانیاری بکەیت. ئێمە چۆن خۆمان ئامادە بکەین؟ یەکەم شت بڕیاردانت. ئەگەر تۆ ئیستا لەو پرزنتیشنە، لەو سمینارە بڕیار بدەیت ئیشێکت دەستکەوێ، ئیشێکی باشتر دەستکەوێ، من دڵنیا دەکەمەوە سەد لە سەد دەتوانی ئیشێکی باشت دەست بکەوێ. لەبەر ئەوەی نمونەمان زۆرە، نمونەمان زۆرە، خەریز بووە، بێ ئیش بووە، بەڵام کاتێککە بڕیاری داوە، کۆڵی نەداوە، چەند جارێک چاوپێکەوتنی کردووە، چەند جارێک سیڤی ناردووە، دواتر ئیشی باشی دەستکەوتووە. کەواتە تۆ ئیستا ئەگەر بڕیار بدەیت بە دڵنیاییەوە ئیشت دەست دەکەوێ، بەس حەتمەن کاتی دەوێ، سێ مانگ، شەش مانگ، چوار مانگ تا ئیشێکی باشت دەست دەکەوێ. بەڵام هەر بڕیار نییە، دەبێ کاری بۆ بکەی سەد لە سەد. کارت بۆ کرد، کارەکە چییە؟ ئیستا یەک بەیەک باسی دەکەین لەم سمینارە.
خالي دوم اوه زور بگرین زور بگرین وکو باس یوتیوبم کرد دواتر زور ویب سایت هی با سی وی زور ویب سایت هی با جوب دسکریپشن زور ویب سایت هی جوب دسکریپشن واتا وصفی کار زور ویب سایت هی با چون نامه لگه سی وی که دنیری بزمان انگلیزی و با لچو بگرین و چون خو من آمده بکن هنگا و کن چون اولانی پرسیار کن بده اینوا اگر لپرسیار اگر نمان زانی چی بکن و زور شدی دیکا یا کواتا گران حتی نگری زانیاری من دز نکوه بو یک خون زور گراوم هاو رکانم زور گراون اوانی که بردوام ایشان دست کتو ایشان گوری و خالی که کباسی دکن سی وی و کور لیتر اوش آمده کاری بو ایش دوزینوا لهموی گرینگتر سی وی گرینگترین مرحله بو ایش دست کوه سی وی هر شهاده کت هبه هر پلیچی زانستیت هبه چند زیرک و زانه بی چند علمت پی بیه اگر تو تلفون بو نکری بو چاو پی کوتن کواتا بروانامکت زانیاریکت سودی نبو کواتا گرینگترین مرحله که اما احتمال پی بدین مرحله کانی دیکش گرینگا بناکانی دیکش گرینگا بلام اما دبی زور زور احتمال با سی وی بدین لبروی اگر تلفون من بو نکری کواتا اما احتمال نکرد دواتر بدریجین سی وی چی تیدا بیو چی تیدا نبی خالی که ویر تو سرچ لچو بگرین اویش سیکشن یک سلاید که من با آماده کردو دواتر هر دتوانین لگل تانا شیری بکن و دتوانو زو سودی لیه ببینن دواتر دینه سر انترویو پریپریشن چون خو من آماده کن با چاو پیکوتن انزا ترینینگ انزا باش زور او پرسیارا لسرتاش باس من کرد بوتی اولامی سی وی من نادره No responses to your CV, resume, why? Simply because it is not getting recruiter attention. تنها لبر اویا که تو سی وی کت سرنزراچیج نیا لای کسی کار خواست. باشا ایتون وای لی بکین سی وی که من سرنزراچیج بی. سرطا همو من پیویستا خو من سی وی با خو من درست بکین. یعنی من پیام سیره لزور شو نوسرا و سی وی درست دکن ده هزار سی وی با گرینتی سی وی با 25 هزار سی وی با 5 هزار او دادی اما نادا یعنی ناکره من برای کم لولاتی که بیم بلیم الله زلی کردی این با بدورا یعنی ببر خود بیه سی ویش احوایا حتی یعنی زلی کردی که زور معقول تدا سی وی یک بود درست که نزانی تو چزانی هر یکی تیه سکیل یکی تیه دتوانی سودور بگری لکسیک لگلی دانیشی خزمی کت کسی کت ناسیاری کت که انگلیزی بزانه یعنی شدنی خریزی انگلیزیش بیه سیویه چی رکوپیک بپی دواکاری خود کواته اما سیوی نکره یک سیوی من هبید بسط شوینی بنیریم اگر یک سیوی من هبید بسط گوت من اگر صد سیوی من هبید یعنی سیوی بسط شوین بنیریم به سوده یک کس یک تلفن من بو ناکه لبر اوی اما سی وی چی عام من ناردوه بو زور کس اوه سودی نابیتن اوکی دن باشه ای دبی چی بکن کواتا بو اوی ولان بدری نوا دبی سی وی دروز بکن بپی پوستکا بپی شوینکا ببالای پوستکا دبی سی وی بدوری وکو جلو برک دواتر دین سر خالکانی ناو سی وی کواتا او فکریه چی غلطا من یک سی وی مهبه لروز یکا با دست جوی بینیرم ناکره هیچ کسی که پیوندید پیو ناکا اگر با صد زیشی منیری من خوام شخصی خوام لده شو خریب بومتا یکی شو با یک اپلیکیشن تاوام نکردو با روزی دواتر تاوام کردو بلام تلفونم با کراوا بلام ایشکم بدست هنوا کواتا دبی مندو بی دبی خود مندو بی لدوائی بی اگر نه دتوانی سی وی با صد زی بنیری بلام هیچ کسی که پیوندید پیو ناکا کواتا اما او تی گیشتین سی وی خو من دبی خو من درستی که چون درستی بکن یک لخاله هر گرینگ کن کلیره باسی دکم خاله کن دیکه لسلای دیکه باز دکم جوب دسکریپشن که زو گرینگ با او کسانه که پیشتر ایشیان کردوه
job description واتا وصفي كار وصفي كار اويا كتول يك دوزي ايشت كردبي دواتر تقديمي زي كيدا كيوا كبحكم او زيلتو نزيكا وصفي كارك دتواني ولا خوان كار بكي بانجت بكا بيوندي بيوبكا بوتساو بيكوتن تون نمونك بودين ما نمونك تام بودين ما من لرخراوي اي او ام بروجكت استان بو واتا ياريد دلي بروجا لو ياريد لو بوستا دا ايشم لسر سيتوار مجال دكر مجالي اوي كي ارمتي خلقم ددا مجالي اوي كا لبشي فاينانس هندك بلين ربطم هبو لغا فاينانسا بو بارا صرف كردين و اشتانا و هندك لغا لوجستيك او كسي كبيدر المشتريات كارمندي كرين و لمجالي سردانيش كواتا تو دتواني لم جوب ديسكريبشنا تب نوسي دتواني اگر تقديم بروجكت استان كي اعتيادي دا نوسي من بروجكت استان بوما بلام لهمان كاداتو دتواني تقديمي كارمندي كرين بكي لو حالتا من تم دكر لا وصفي كاركم او بشي بيوستي با او بشي كباسي كارمندي باسي كرينو العقيبة كرين دكت كباسي تسوار خالبو دم هنايا يكم و تنوشكم تيدا بول دكت بو اوي سنزراجيش بيه للاي كسي خاونكار كواتا جوب ديسكريبشن زوزور جرينجا دتواني تلاعبي بيبكي يعني دتواني بلين اگر وشيشي زوانتر ايدي تيبكي پاشو پيش بيبكي او يعني ببيع اوي املا اولاتي دابكي يعني يكيق لخالكان اوي to be honest with yourself يعني اواني تو بكي فقدش زياد بكي بلام تو ايشت كردوا ودواء او طبيعتي اجوايا هر ايشك بكي وصفي كاركا هر اوانيا كنسرا وزور زا ايشي ديكت بيدا كان استاتو هر كارك دكي بيري ليبكوا بيري شتريني ليبكوا احتمالتي دابي بيري سردان احتمالتي دابي بيجوازي ميوان احتمالتي دابي او زا اتو دتواني اگر خاصة نواني انجليزي دزانن دتوانن لجوب ديسكريبشن كان او شتانا با بي بوستكا بنوسن اگر او نبو بلين اگر كسك ايشي نبو تيبكاتن زور آسانا try to find relevancy هول دا نقطة چه رب بدوزا و خالي چه پیواندی بدوزا و لگا او سیوی که دای دنی بو ایشی دنیری اگر اکسپیرینس نبو اگر جوب دسکریپشن نبو کواتا اگر شارزایی و لوصفی کارا نبو مزالی دی که هیا دا توانی اتو کورز ور بگی لو مزالا دواتر دین سر کورس کن او کورسانی کشنهاده لگلای و ببلاشا دواتر دین سری و باسی گرینگی او کورسانش دکن کواتا دا توانی لیدوکیشن نکت دا توانی لسکیلز لو خبرانه که هتا لو شارزانه که هتا ایستا باسی نمونه که دکم جاره چان پوست که بو بناوی سایکو سوشیل سپورت یعنی او کارمنده که دعمی لعنی کمالایتی و لعنی نفسی دکا سیرم کد من هیچ خبره کم نیه لو باره و هیچ شارزای کم نیه هیچ روژک ایشم نکردو وکو سایکو سوشیل سپورت سیویا کم مکو خوی چن ایشم کرده بودام نه بلان او زاره تركيزم كده سر education ماسترم هيل apply linguistics دواتر باشا خومن psycholinguistics مخوين دوا sociolinguistics مخوين دوا هستام لبن education اكي خوم material studied او دستاني كي خوين دوما psycholinguistics psycholinguistics بوارك مخوين دوا دوسيه مجال كربتي بإشاكه هبو اواني ربتي نبو نمنوسي بس اواني كربتي عن هيا نوسيم لا psycholinguistics لا sociolinguistics زانيم چه بابتك كربتي هيا نوسيم چون زانيم چه بابتك ربتي هيا رنگ پرسيار بكي بلاي من چون او ربتة بدوزموا برزان هر ايشه كعلان دكري چه كومپانيا بيه چه منظمة بيه چه كونسول خانة بيه اوان جور description اكده نوسن وصفي كار توي كانديد هر ايشك تقديم بكي لوصفي كاركتيا نغي سركوتو نابي كواتا دبي وصفي كار جوب ديسكريبشن يعني لهندك منظمة بيدالين لهندك شون بيدالين TOR Term of Reference داي داني بو خود طبعي كا انالايزيكا انالايزيكا خال بخال زوزور گرينجا كالوصفي كاركتيا گشتي لا انترفيو بقوة دبي سي فيه چي زوان دا داني بمعلومات ودروي بزانياري زا چون چه کدتیا پال دتیا مقابله راستی نفسیت جیر نبی اگر تو زنیاری تواب پی نبی بلام اگر جوب دیسکریپشن که یعنی وصفی کار یعنی TOR که اوی نسرا و
سن خالق مستوى ام كاره دبي تبكي كاود انالايز كير كاود شيكر دواكا معلومات شي زور زور باشد بيبو او كواتتو انسان شي لا تابيك هناك دي بيو براستي او زادين سر سي في اگر لبير تام بي لبداياتي سمينار كباسي اوم كير ك جرينترين بس بو او كارمان داس بكمه سی وی بو گوتمان اگر پیوندی پیونه کری زانیره کان سودی نابه ل سی وی گرینترین مرحله بلای منو رینیم ک رینیم کم کس حسابي بو دکا یعنی خبره چ خومتان پرابلم ل کمپانی اګوم کمپانی ک لوکل جبو زور در ایشی مقابلات مندک زور بیکات ک ایشما بلاو دکر دوا 3000 4000 2000 خلق زور زور تقدیم دکړ بلهم مبالغه نه به هیڅ زارګ نه بوا لسات بو 200 کس نن لسیوی کې رینیم نه کړی بناو مای سی وی که ډاونلود مان دکړ د بو مای سی وی 1 مای سی وی 2 مای سی وی 3 یعنی اگر سی وی یک زور زور سرز راچش بوا نه مان د دوزیوه لبر اوې به مای سی وی خزنی کړد بو يعني بعربي السيرة الذاتية باب يعني it's your CV أما دزاني CV توا بس باشترى ناوي كليبني ناوكا أجر ناوت بعبد الله CV كردبية زور زور مهمة لبرو بنوسي كبنوسي عبد الله CV كداونلود دكري أو CV تو ديتا يكمل لا HR أجر CV كاتي سرنز راتش بيه براستي تلفون دبو دكري بلام اگر تو رینیم سی وی کت به باشی نکرد براستی سی وی کت دکویت بنوا و نابیندری و سرنزی بلین خوان کار را ناچشه که وقت اما دبیزوز گرینگی به رینیم بدهیم باشه ایه ناوی به زید یعنی به ولید دست بیده که خود دست آخر زور آسایه ده توانی رقمی چی لپیش دانه دبتا یکم سی وی ده توانی رقمی چی لپیش دانه دبتا یکم سی وی یان اگر نای با پیرت با ایدس پیدکا ای کبینی پیشوا دواتر نای خود بنوسی هم دبیت یکم سی وی چون چه رکابریا چه بچیتا پیش او دی باتوا توش دبی یعنی لیهاتو بی بو اوی سی وی کت یعنی لا یکم اکام بی دیت اف بیرث موالیت بلای منو زور ضروری نیا زور ضروری نیا لسی وی بتای بتی لریخ راو یعنی لکمپانی نیو دولتی کان دبیت نابد اما هیز نهلی نو بو خوان کار یعنی اگر تو زور ترین زانیاری دا زور دا دلته منکی گورید پیوندیت پیوناکا تو الی رخ قطع کرد یعنی بویت ریگر باریر یک درست کرد دیوار یک لپیش خود درست کرد لبر او اوان تمنکی تو ام بدلنی تلفن بو ناکن دائما او خاله به لو بزان تمنت سنده تمن منوسا اگر زور بتوک بیدلن خبره اینیا شهر زاینیا 22 ساله 21 ساله تمن ضروری مینوسه حتی او کوپسر گلای خوانکار دروز به علاقل پیوندی پیوبکا چاپی کوتن لگاوکا وینه ضرورنیه وینه ضرورنیه من خوم څنګه تقدیم کردوا سیوین پیشکش کردوا خلک کی پیشکش یان کردوا زور کاندید ور جیراوه وینه دانه ناوه یعنی اساس تک دروز بوا حز دکم به تایبتی بو فیمیل کان وینه ضرورنیه براب کن یعنی که وینه دانه نه زیادتر خوان کرده بدبینی و چاپی کنتن لگل بکن نه وینه کد بلین وادانه کسرنز را چش بی هندگ معلومات ها زانیاری ها لسی وی زیاده ها ایتر زیادش اما ما مستقیق ما نبول اعدادی هم زیاده گو زیاده غلطه زیادش لسی وی غلطه بون من بلد گروپ بون من درایوینگ لایسنس اجازه سائقی اگر تو تقدیمی مندوبی دکی لشریکه چی ناخو بالا اجازه سرخی زور ضروره بلی عمومی شم هیا لبری اوان سهره دادنه پیویست اجازه سرخی تیه داره بلا هم تو تقدیمی ایش یکی دکی پیویستی به سهره نیا دبیه کارمند لیکه گلی ریخ راونی و دولتی کن یا کمپانی یا شدی نو پیویست ناکه باسی اجازه سرخی بکی irrelevant jobs او ایشانه که ربطی با او کارینی که تقدیمی دکی بو نمونه
خوی کاندید دەبێ بزانێ لە چ مەجالێکە زیرەکە لە چ مەجالێکە لێهاتووە. ناکرێ من فینانسم نەخوێندووە تەقدیمی فینانس کەم، هیچی لێ نازانم، ئەگە بچمە ئیشەکەش سەرکەوتوو نابم. نمونەیەکی جوانتان یان زیندووتان بۆ بێنم، ڕەنگە ئەو بەڕێزەی کە ئێستا بە نمونە ناوی نایەنم، ڕەنگە لە میتینگەکە بێ لە سیمینارەکە بێ، تەقدیمی ئیشێکی کردیەکەم ئیشی بوو، ئیشەکە زۆر بەرز بوو بەڕاستی، یعنی یەکێک ده ساڵ خیبری هەبوو هێنجە لەو ئیشە وەردەگیرا، ئیتر وەرگیرا، خۆی شانسی وەرگیرا، بەڵام نەیتوانی زۆر بەردەوام بێ، عەلەقەل دو سێ مانگێک بەردەوام بوو، بەڵام بووە دەروازەیەک بوو ئەو توانی غەڵەت نەبم لە دوای ئەوە شەش ڕێکخراوی گۆڕی، شەش ڕێکخراوی نێودەوڵەتی، ئێستاش لە ڕێکخراوێکە سەر بە نەتەوە یەکگرتوەکانە، کەسێکی زۆر زۆر سەرکەوتووی لێ دەرچوو، زۆر هەوڵیدا، هەر لە زیرێکی خۆشی بوو لەو پۆستە وەرگیرا کە لە پۆستێکی باڵا بوو یەکێک دەبایە 19 ساڵ خیبری هەبووە ئەنجا وەرگیرایە لەو پۆستە. هەندێک سکیل هەیە، یان هەندێک هۆبی هەیە دەنووسرێ لە سی ڤی بەڕاستی زەرور نییە. بۆ نمونە کە لە تێنسە زۆر زۆر باشی، پێویست ناکە ئەوە لە سی ڤیەکە تا بنووسی، تۆ تەقدیم ئیشێکی دەکەی، ئیشەکە پێویستی بە فیلد ڤزت نییە، ئیش ڕەبتی بە سەردانەوە نییە کە بگەڕێ و بڵێن لیاقەتی باشی هەیە، ضرور نیە ئەو شتانی تێدا بنووسرێ. ئەوانەی کە ضرورن relevant skills دەتوانی، بۆ نمونە هەندێک کاندید هەیە ئایتیان نەخوێندووە information technology، کۆمپیوتەریان نەخوێندووە، بەن زیرەکن، زیرەکن، دەتوانن ئەو سکیلانە بنووسن کە ڕەبتی هەیە لە چ بەرنامەک ئیشتان کردووە. بۆ ئێستا کۆمپانیا و ڕێکخراوەکان زۆر بەرنامەیان هەیە، شەرنیە تو خەریجی ئایتیبی دەتوانی تەقدیمی بکەی، ئەگە شارەزایت هەیە لە سیڤیەکەتا بینووسی و دەتوانی ئاماژەشی پێ بکەی، دەتوانی بۆڵدیشی بکەی و لەسەر ئەو ئەساسە احتیمالە پەیوەندیت پێوە بکرێت. ئەوە باسمان کرد ئیجوکیشن، ئەگە ئەو دەرسانەی خوێندوتە لەو 4 ساڵەی کولیەت یان لە پەیمانگا، ئەگەر ئەو بابەتانەی خوێندوتە ڕەبتی بە ئیشەکەەوە هەیە، تکایە بینووسە و بۆڵدیشی بکە. ئەو 4 ساڵ خیبرەیە، 4 ساڵی کۆلیژ بەڕاستی خیبرەیەکە لە کەم کۆمپانیا ئەو خیبرەیە دووبارە دەبێتەوە، بە تایبەتی ئەو تەلەبانەی کە لە قسم داخلی دەمینێننەوە، بۆ یەک تۆ ئەو 4 ساڵی کولیە بە خیبرە بنووسە، دەتوانی مەتریالەکان زیاد بکەیت. جۆب ریکۆردس لە سیڤیەکەتا زۆر زۆر زەرورە، جۆب ریکۆردس هەبێ. ئەگەر ریکۆردس نەبێ بۆ ئەو کەسانەی کە بڵێن پێشتر ئیشیان کردووە، زۆر زۆر زەحمەتە پەیوەندیت پێوە بکرێ. چۆن تەسەرسولەکەی دابین؟ لە تازە بۆ کۆن، تازەترین ئیشت چییە؟ وەکو ئەبدەیت داینە لە یەکەم باتر بەرەو قەدیمەکان بڕۆ. چۆن داینین؟ نەفەر هەیە لە سیڤیەکەی نووسیوەتی وۆرک 3 مانسز ئات بڵێن وێدەرفۆرد کەمپەنی، 3 مانگ یان 3 ساڵ لە وێدەرفۆرد ئیشم کردووە. ئەو جۆرە تەعبیرە بەڕاستی ڕاست نییە لە سی ڤی. تۆ ناوی کۆمپانیاکە بنووسە، کۆمپانی نەیمس، لۆکێشنەکەی دەکرێ بینووسی، دەکرێ نینووسی، باشترە بینووسی، ئەگەر لە هەولێر هەر بنووسە هەولێر، بۆ ئیشێک تەقدیمی دەکەی لە هەولێر، لەبەرەوەی تۆ شارەزای لەو شارە هەیە. ئێستا بۆ نمونە ئەگە من تەقدیم کەرکووک کەم، ئیشێکم لە کەرکووک کردی بێ، زۆر زۆر مهمە بۆ خاوەندکار بزانێ کە تۆ شارەزایت هەیە لە کەرکووک، دەزانی کە ناترسی، یان شارەزای ڕێگەبانی، شارەزای شوێنەکانی، شارەزای ئەوەی چەند کەلچەرێکی لێیە، چەند نەتەوەیەکی لێیە، زۆر زۆر حەسەب ئەو جێی کە تەقدیم دەکەی، بە من زۆر زۆر باشە ناوی شارەکە بنووسی. دەبێت جۆب تایتڵەکە بنووسی، زۆر گرینگە دەیتەکەی لەکێ و بۆ کەی ئیشت کردووە لەو کۆمپانیایە. زۆر غەڵەتەکە بنووسی، بە 3 مانگ لە کۆمپانیاک، بە 3 ڕیز دەتوانی، ئەگەر بڵێن بە غەڵەتی بینووسین، دەتوانین بە 3 ڕیز 3 کۆمپانیا کەڤر بکەین بە غەڵەتە. بەڵام ئێمە جۆب دیسکریپشنەکە دووبارە دەبێت بنووسی لە جۆب دیسکریپشنەکە تەحەکوم ئەم ئیشەکە تەقدیمی دەکەین ڕەبتی بۆ ئیشە هەبێ کە بۆی دەنێرین. ئەگەر ڕەبتی هەبوو، زۆر زۆر دەبێت تەرکیز بکەین لە جۆب دیسکریپشن.
سوري او يعني او كورساني درتوي مرحله سوارا شارزاي شي او تونيا اي شي نا كردوا سون وا بكات سي في كيستن زراتشيز بي براستي استال بلين هيومانيتيريان اورجانيزيشنز لا او رخ رواني ك كاري مروي دكان زور تريننج يا بلاش و سيرتيفيكيت شي تي دايا يك يك لا تريننج هر غرينغ كان بي بي ار BBR واتا building better response. سون باشتر ولامی خیران بدهینه و خیران و کوچی لکاری مروی و کوی رویدا درباره موسلو انبار که زیاتر لسیم میلیون زیاتر با چهار میلیون کس آواره بون یعنی اویل سوریا رویدا او آواره سوریانه که عتنه عراق BBR for humanitarian آنلاین یعنی کورسش آنلاین است شهادت دایا زحمت است 6 ساعت بزرگ بسوده زرزر بسوده تواو تواو تی دگی لیشی منظمات و زرزر گرینگ لگه سی وی که دنیاری بو منظمات که واتا تو لینک که درست کرد تو با اچ آر دلی من شارزای مه من به دوره دار روشتو ما و خودی کورسکا زانیاری یک زور داداتی بو چاو پیکوتن و بخوشی شهاده که شهاده کش هر اونیا لوگوی هارواردی لسرا لوگوی رخ راوا نیو دولتی بناو بانگکانی لسرا ترینینگ کلن هن اوانو آماده کراوا زور زور گرینگا دواتر لینک کتان دادمه دین سر بشی ترینینگ کتان گرینگا رفرنسز براستی رفرنس زور زور گرینگا لسیوی هبیتن که دکا کتا بشی سیوی references او شنانه که ایشت لیه کردوه بلین او ناوی سوپروائزر یا ناوی بر ریبری او شنانه کارد لیه کردوه یا خود دکریه آیا دکریه بس او شنانه کار من لیه کردوه بر رفرنس داینین وکو آماجه وکو خاله چی پیوندی بو خوان کار که پیوندیان پیوکا یا خود زیدی که دبیتن طبعا زور سیوی دنوسی references are available upon request او کشته چی عاملی هاتوه لصتا هشتای سیوی کنه دکتر بلم لصتا نواد بسر و هیا که دلیل رفرنسز اویلیبل اپون ریکوست او شته چی غلطه قد شته وال سیوی دامنه که دلیل رفرنس کن اما بردست هر کار تک ویست نخیر داینا بیسل می نکتو سن کسی که هیا پشجیری یعنی پش راستی زنی رکان دکن ول سیوی شرنی تو ایشت کردی بیه بونمونه اگر پروفیشنال بی زور زور باشه زور زور باشه دکتر دکتر او کتابیانی لالای دکتر هیمدان دخوینن دکتر هیمدان کنار رفرنس دکتر ما مستای کالج دکتر معید بکیت رفرنس اگر هر کس نبود اول روی اکادمی او اگر نداد تو اونی هاوری خود هاوکاری خود کلاس میتی خود بکی بر رفرنس زور زور با عشتره لوی بنویسی رفرنسز اویلیبل اپون ریکوست دواتریش دینا سر عفوا هر نویسی ما فرماتی رفرنس زون بیر ناو کد نوسین ناوی کساکا اکوپیشن او کسا لتس پوست یکایا و ادریس یان کانتاک دیتیل زور زور اسایه در کریبو کسا بلی برز امتون کردو بر رفرنس اگه در ما اگه پیون دی پیو کرا و د توانی کس چی نزدیکی خود زور زور اسایه لید د پرسن لهر زیگ ور جیرای شدنی پیون دی بوانو کن شدنی دی بو رفرنس انو بکن بخوان ایمیل دو دنیرن دلن دکری مثلا پیونی بچو کنه تو ناوی سوپروایزر من ده دیتی یا ناوی کالج انستراکتر ما مستای کالج بخوان دلن دو ایمیل من ده اندو رقم تلفن پیونی پیو کنه او کسی که زانیاری باشه به درباره زنابتن او جا چون سود لزانیاری الکترونی ببینین چون سود لانترنت ببینین برزن او هشت وبسایتی دام ناوا براستی شتی زور زور بسودی تی دایا تو دتوانی لکاویان مرتاح بوی اویان بکار بینی ریزمه دوت کم ریزمه اب کیگ ریزمه ایتر اوا همو اوا کانا پیوزنا که همو بخوین موا تو دتوانی اعتماد که تستریان من لحنده چن مرتاحم دکیو تستر کسی که تو بزانه لکاویان مرتاحی اویان حلب جیره و اگر نا سیرج بکه سرچ بکار لگوگل سرچ بکار رنگ بخوی او وبسایت هانم بعد استرچن لینک بعد استرچنالیک که وقتا دکتر سود ببینی بر راستی زنیاری لو وبسایت هانه هیا
ئێزگار یعنی زانیارەکە ئێزگار زۆرە یعنی من ناتوانم سەتا دوی کەڤەر بکەم نەک لەم سمینارە لەدە سمیناریکە وەخۆم زۆر زۆر سوودم بینیوە هاوڕەکانم زۆر زۆر سوودیان بینیوە بەڕاستی ڕیکۆمێندتان دەکەم سێرچ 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 کەواتە بۆ سی ڤی ئەو هەشتا دەتوانن چەک بکەنەوە بە خۆتانیش دەتوانن سێرچ بکەن یعنی ئەم سمینارە دەکرێت بێتە دەروازەیەک چۆن بگەڕێن چۆن خۆمان ئامادە بکەین بەڕێزان دێمە چەند ئەو هەڵەبا دێمە سەر ئەو هەڵەباوانەی کە هەیە لە سی ڤی زۆر هەڵا هەیە بەڵام من بە کورتی لەبەر ئەوەی کاتمان کەمە کەمێکی باز دەکەم لە بیداتی پێتانم گوت گوتم سەیم سی ڤی تو ئێڤریوێر وەکو گوتم ئەگەر سەد سی ڤی بنێرین بۆ سەد شوێن پەیوەندیمان پێوە ناکرێت بەڵام دەبێت بۆ هەر پۆستێک سی ڤیەک دانێن یانی لێتان نایشارمەوە لە پۆستێک ئیشم دەکرد بەرنامەی تێدا بوو بۆ هاوزینگ یانی پارەمان دەدا بۆ خەڵکانەی کە خانی بەکرێ بگرێن یارمەتیان دێن چەند فترەک وەکو کاری خێرخوازی پارەمان دەدا پێیان کرێخانەکەمان بۆیان دەبر دەکرد تەقدیمی ئیشەکەم کرد لەو بوارە نزیک بوو خۆی ئەو هاوزینگە یان ئەو هاوزینگ ئەسیستەنسە بەشێکی لاوەچی بوو لە ئیشەکەمان ئیشی سەرەکیەکەم یعنی باز نەکرد بوو ئەو هاوزینگەم هێنا بووە سەرەتا لە دوای جۆب لە شوێنی کە کارم کردووە هێنا بمە سەرەتا بۆڵدم کرد بوو کە من لە مەجالی هاوزینگ و ئەو مەجالی خانوبەرە و ئەو شتانە خبرەتی باشم هەیە بەڕاستی پەیوەندیم پێوە کرا بەڕاستی ئیشەکەشم وەرگرت بەڵام لەبەر شوێنەکە نەچووم کەواتە تۆ بۆ هەر پۆستێک دەبێ سی ڤیەک دانی و دەبێ خۆت بناسی لە چ مەجالێک یعنی هاوڕێم هەبووە لە مەجالی خۆی پێگەیاندووە زۆر زۆر زیرەک بووە زۆر زۆر لێهاتوو بووە کە پێشتر هیچ زانیارییەکی لەو بوارە نەبووە دواتریش دێنە سەر بوارەکان کە بۆ کۆمپانیا یاخود بۆ ڕێکخراو لە چ بواری خۆت زیرەک بکەی یاخۆت شارەزا بکەی باشە ئەو وشانەی کە لەسەر سی ڤی مەرغوب نین وەکو سالەری نیگۆشیێبڵ یان ڕفرێنس ئەڤەیلەبڵ ئەپۆن ڕیکوێست ئەوانە مەنووسە مەنووسە سالاری دوای دێنە سەرەوە لە پرسیاری ئێچ ئار پێت دەڵێ مەسەلەن تەوەقعی چەند دەکەی لە سالاری دواتر دێنە سەر ئەو پرسیارە پێویست ناکە لە سی ڤیەکە هەبێ لە سی ڤی پێویست ناکە ئەبریڤیەیشن هەبێ بۆ نمونە کە من دەنووسم سی پی ئایا مەقسەدم چایلد پرۆتێکشنە یان مەبەستم چێک پۆینتە چونکە زۆر مانا هەڵدەگرێت سی پی لای من مانایەکی هەیە لە لای تۆ مانایەکی هەیە ڕەنگە لە هەر مەجالێک مانایەکی هەبێ ئەحتیمالە لە مەجالی ئایتی مانایەکی هەبێ کەواتە با خۆمان دوور بگرین لە ئەبریڤیەیشن دۆنت کۆپی ناکرێ من کۆپی سی ڤی هاوڕێیەکم بکەم بڵێ بەڵام من سوودم لەو سی ڤیە بینیوە ئەمە دەرمان نییە بەڕێزان دەبێت تۆ سی ڤی بۆ خۆت دروست بکەی زۆر جار لە سی ڤی دەبینین لە دوای ناو و شوێن و ئەدرێسەکە چوار پێنج ڕیز وەکو مۆتیڤێشنەڵ لێتەر نووساوە زۆر کۆپی پێست دەکرێت یانی ئەگەر بڵێم بە کاندید دەکرێت ئەوم بۆ بریف کە یان بە سەمەرێکی ئەو مۆتیڤێشنەڵ لێتەرە مدرێزە زەحمەتە بزانێ لەبەرەوەی کۆپی کراوە خۆت بپارێزە لەو کۆپیانە زۆر وشەی ئای می مای ئەوانە بەکارمێنە ئەو پرۆناونانە باسی ئەوە مەکە کە تۆ دەرکراوی لە ئیش لە سی ڤیەکەت مەسەلەن ئەگەر وتی ڕیزنی ئەو لە ئینتەرڤیوش باز مەکە لە ڕیزنی ئەوەی کە بۆچی مەسەلەن ئەو ئیشت بەجێهێشت دەکرێت بڵێ هۆیەکی شەخسی وە یان هەڵم داواکاری سەر خۆمە بێت یان بە هەر مەجالێک بێ یعنی باسی ئەوە مەکە کە دەرکراوی کە تۆ گوتت من دەرکراون ئەحتیمالە علامەی پرسیار لەسەردا بنێن ڕەنگە چۆن زۆر باش بی لە چاو پێکەوتنەکە وەرنەگیری خاڵکە کە زۆر گرینگە بەلامۆ بەڕاستی خاستن بۆ دەرچوانی زمانی ئینگلیزی سپێلینگ ئان گرامەر مستەیکس بەڕاستی زۆر جار ئەو سی ڤیە ڕپرزێنتی تو دەکا ئەو سی ڤیە نوێنەری توە کابرا کە ئەو سی ڤیە بڵێن خاوەنکار کە ئەو سی ڤیە دەچێتە بەردەستی ئەو تۆ نابینێ سی ڤیەکەت دەبینێ تۆ ئەگە بنووسی من دەرچووی زمانی ئینگلیزیم ساڵی 2012 14 ئیتر هەر ساڵێک سپێلینگ مستەیکس گراماتیکەڵ مستەیکس
او براستی شتی چی زور بگوره لسر دکه یان دنوسی ایتیم تاو کردو یان بلین کمپیوتر ساینس براستی فونت کد غلطا فرمات سی وی کد غلطا وسکان وسکت پچوت او سر بو نگر راو تو هله کدانا ول سی وی کد پریوت او دیو او د استرمنی بو خوان کار کتو بهردار نید کتو لی هاتونی بو یک دبی زور زور ورد بین سی وی کمان زور زور برچی دابنین لو مزالا ان پروفیشنل ایمیلز براستی زور زار ل سی وی دبینین ایمیل زور زور سیر نو نو سوسو او سی او ایمیلانه براستی پروفیشنل نی من یکم هنا توکو حمودی دو یک چوار پینس دو اتر دو زارو بیست او کاتی ایمیل ایداناوا جیمیل بوی سجست کردو جیمیل وچیتی ناتوانی امدانی بس دتوانی او دانی کاکا برزان کاندید نابید او حالای دوبار او حالای بلین او پیجنیاری گوگل بهندور بگری محاولی کبکا ناوی کدانا حمو ناو محمد منوس حمودی هنده خوما حالا که دکن هنده زا گوگل یعنی یاهو سجستی دکا پیجنیاری دکا براستی تو دبی لیهاتو بی او حالا بسر داتی پر نبی lying incorrect information براستی من نبی براستی او کم لمقابله یعنی لتاو پیکوتن تنکس احراز بوا تنکس توشی دادو بلا بوا بس براستی کوپی کردن سی وی زار وای وامالی دکا بدروزن در بکوی زاری چان برزک چو تاو پیکوتن من بخوم آماده بوم اتر خارجی تازه بو نسی بوی اکسلم احوایا تایپم احوایا بوچان اما ایش من زور به اکسل شهر زایی چون الی اکسل بوچی زور زور باشم رگ لابتوپ کهیم با سورا پیان گود بسیترین شد لی اکسل سمیشنه جمع کردن او سی سمیشنه که من با بکبی زحمت کاندیدا که نیتوانی براستی زور زور نخوشا موقفی چی زور زور نخوشا هیوادارم کس بسری دانه اما لانزامی کوپی پیستی سی وی وای بسر هد و لطاو پیکوتر نگود من براستی کوپیم کردوا چی زانیاریم زور زور باشا بو یک هولدن کوپی مکن بی اونست and faithful to your CV یعنی دبیش تکان براست گویانه باز بکن بلام دکریه شتکان ایدید بکریه دکریه شتکان زغ بکریه توا خالی دیم فیلر تو تیلر یعنی تو اگر لسی ویکت نتوانی شتک دریجه پیو بده شتک با جوانی با وردی با دیتیلی باز بکی براستی اوش باز نیه لسی وی بون من دنو سم کمپلیتی تو پروژیکتیز این 5 months تو دو بروژم تاو کردو لپینز منگ ایخه چون چی پروژیک چون بوا چی بوا رولم چی بوا لو پروژیا اگر او پروژه ربطی هبه زور زور رو بنوسریه اگر ربطی نبه بس زیاده گریه خالی که باجنیه لسیویه هبه gaps in employment history اگر gap هبه بون من 2013 بود 14 ایشم کردوه بلا من 2017 دستم پیه کردوه او سی سال gap ها زور اصلاحی او سی سال ایشم خود کردوه اوش خیبره ها بینوسا او سه سال سفری ولاتی کت کردو تویتا ماستر تخوندو ل ماليزيا ل ترکیا بینوسا زور زور آسایی شته یعنی شته چی زور زور آسایی او انا همو شهر زاین همو خبرن همو نخی خو هيا زر و هيا انسان ل مزال ک خبر ور دګری شر نه ل ایش بیا زور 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 تر ل ایش ک بو ی هیوا دارم اماجه پیپکن دینستر کور لیټر اگر به کورتی باس کور لیټر کین لبر او مزال ک ک منم تو عین مون کور لیټر بینم مام کفر لیتر اگر با کرتی باسی بکن کفر لیتر لیتر اکا نامه اکا آراسته خوانکاری دکی زیادتر پرسونالا یعنی لسیوی اکا باسی ایش دکی باسی او مدزالانه دکی که ایش تیدا کردوا بو اوی زیادتر باسی خود بکی لکفر لیتر باز دکی بو نمونه بلین اگر کفر لیتر اکا من وکو ای فوری بینه برچاوی خو من یکم زار زور ضروره بنوسی لذیعتی بنوسی تو هم ادمه کنسترن بولانی پیوندی دار لرقمی بنوسی من لرقمی یکی او بر بنوسی تو فلان ارگانزیشن با چی ایشک تقدیمی دکی همون زارک اپدیتی که با نرویجی رفیجی کانسل دی نوسی بی نوسی
بو تسمى نظام قد ينوسي أبديتي كوا same copy to all خلاطة hide the position same copy بو همو زي دائما خلاطة position كبرو سك تقديم دكي خوان كاردك كده خوينيته ودله براستي أم كفرليته ربو منا براستي أم نامه أراستي من كراوا ناي نز پست کتی دانوس راوا نای کمپانی کتی دانوس راوا دواتر دون رپیت یور سلف لا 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 امبر بون لستی دون تو دون دانا یعنی امانه مکه او انبکا دون رپیت یور سلف خود دوباره مکه ولا سیو کتی نو سیوا لره دوباره مکه بلا ملیره دیتیل بده بل اولو ایشا پیوستان بکسته که لهاتو به لکمپیوتر من له ایشی پیسوترم فلان برنامه فلان برنامه فلان برنامه بکار دهنه و هر وها له فلان ایشی پیسوتریش دورم مرگرتو له فلان برنامه اما ربطی هي اما براسی دکریت نام دبیت نامه راست و خوب و خوان کار و به دنیای و پیوندی پیو دکریه تو امپلویر دبی خود بناسینی لخالی انبر ضرورة خود بناسيني take from others don't take from others شد لخلق كور مقرا relevant qualifications بنوسا اوهي بيواندي بيانز إشت كردوا سي إشت بيواندي بم إشوه يكا تقديمي داكي لنامكا بنوسا ديتيلي بديا بالضبط لو خالاني كزور ربطي هي قد complain مكا don't complain of lack of response مالي من او تنزر نامة بنيرم غلام نادريتوا باسی پرسونال باسی خود باسی سکیل کن بکه دون بی تو پرسونال و زور زور شدی شخصیش باز مکه که لطه لیاریش ترانس بردو تا دوا نیز ربطی به موضوع نیا پرسونال با باسی کارمایی خود بکه بلام زور نه کال تو اکشن بله هیوا دارم اولام بدریه توا لاخیره looking forward to hearing from you make it too short زور زور با کفر لیتره کرد don't make it too short زور زور با کرد نبه با ایفور رک بیه باسی همون زنیاری کانی تیداب که لآخیر زور زور ضروره signature and date توقیع date که با بخوان کار صد لصد دلنیا بیه که اما یه دستی زنام تو دینیری او تو اگر توقیع کد پینا کرد طبعی که و بلین توقیعی که با قلم سکانی که استاد signature online هیا هر لغو گل بنوسه دتوانی به ایمیج اف د داتیو لوی داینه دیتا که بنوسی و بولد کی دیتا که بولد کی تو کمپانیا که بولد کی لسره وا که اما جی پی دکی وانا زو زور گرینگا براسی ولاند دریته وا او ونی او ترینینگانه او کورسانه که است اما جی پی دکم زیاتر لمزالی هیومانیتریانم دانا وا که زیاتر ایشوکارا یکم وینا که نسراو بی بی آر او که باسم که گوتم للاین هاروارد و تم رخراو چینی دولتی و آماده کراو کورسی چی بلاشه بزمان انگلیزی با عربی با فرانسی با اسپانی زو زور گرینگا وینا اولا اکاونتنگ فندمنتالز کورس او انا با او برزانه که لمزالی فایننس ایش دکن سایتا که سایتی چی زور باشتا زانیاری و کورسی تی دایا و لرن اکاونتنگ فور فری او زو زور گرینگا لخوار او وینا که ایتی بناوی وبسایت که بناوی اکاونتینگ کوچ زور زور گرینگا اوانی لمزالی فایننس اذا کن لو وبسایت انا سود ور بگرن دنیاشم اگر بسنا ناو بلن اگر بگرن شتی زور زور بسوتر لمن دبین نوا وینا که اولاتر او یو ان وومن اگر سری بینا کان سری بکی زور بی فریا زور بی او کورسانه فریا مسراوا فری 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 او انا د توانی شادی لور بګنی زیاته لمزالی پروټیکشن لمزالی منال پاریزی او زن پاریزی او ثانیا او زوربی رخراو کان زو ګرینګی بوددان او رخراو نیا ایشک لانکه ایشک بلاونکه تا او مزالی ته دبی بو یک هر کاندیدیک بی بی زیرک بی ولهاتو بی لمزاله زو زور اسانه براسی باز لو ویب سایت دکری به مانگ قبل خوی بکا ناقشه بکا لگه کسی که دوسیه سال لو مزاله ایشی کردوا لبر اوی همون زانیاری چی تیه دایا او لینکی کورسه کانا Building Better Response Training اوی دوام آماجم پینا کردو رسم بودانه ناوا اولا مزاله سیفتی هاو ریان بر ریزان UNDSS چند ترینینگ بوزیانی خود زوزو سودی هیا که تکا مثلا
تیرۆریست بڵێن هێرش دەبات چ بکەیت کاتێک لە ناو خانەیەکی تەقە دەکرێت چ بکەیت بەڕاستی شەهادەی لەگەڵایە زۆر زۆر گرینگە و ترینینگت دەداتێت لە مەجالی سەیفتی لە مەجالی سەلامەتی ترینینگەکان باوەڕپێکراون و بەلاشیشن بۆ ڕێکخراو تەقدیم بکەیت مەسەلەن زۆر پۆستەی سکیوریتیە ینی زۆربەی زۆربەی ئەو بەڕێزانەی بەدوای کاردا دەگەڕێن بڵێ پۆستێکی سکیوریتی هەیە وا دەزانێت سکیوریتی گاردە حەرەسە نا سکیوریتی زیاتر ئەوانن کە عیلاقیان هەیە لەگە وەزارەتی ناخۆ لەگە وەزارەتی ناخۆی عێراق کارمەندی ئافرەت هەیە کارمەندی کچ هەیە لەو بوارە کە ئیش دەکا وەکو سکیوریتی ئۆفیسەر سکیوریتی ئەسیستان پۆستی زۆر زۆر بەرز هەیە ئینسان دەکرێت لەو مەجالە خۆی پێش بخاز ترینینگی زۆر زۆر بەسوودی تێدایە بەڕاستی من ڕیکۆمەندی دەکەم ئەگەر کەسێکش بەدوێ کاردا نەگەڕێ ئەوەی سەیفتی بۆ ژیانی خۆت زۆر زۆر سوودی هەیە ترینینگ سێنتەر یو ئێن وومن ئەوە باسم کرد پۆرتەڵەکە بەڕاستی پڕە لە کۆرس کۆرسی بەلاش و کۆرسەکانی زیاتر لەسەر مەجالی پرۆتێکشنە بۆ ڕێکخراونی و دەوڵەتیەکان زۆر زۆر بەسوودە دەکرێت بۆ کۆمپانیا سوودی هەبێ کە تو باس دەکەیت تو ترینینگت کردووە ئەو کۆمپانیا و خاوەنکارە دەزانێت کە تۆ بەڕاستی لە دووی ئیشی باشە وێر تو سێرچ لەکوێ بگەڕێن ئیندز لینک ئەوە لینکێک کە بەڕاستی هاوڕێیان ئێستا لە سکرینەکە دەردەکەوێ لینکێکە زیاتر لە سەد شوێن منیش لە ئینتەرنێت سوودم لێبینیوە زیاتر لە سەد شوێن سەد و سوور شوێنە کە بەڕاستی ئیشی لێ بڵاو بکرێتەوە پێویست ناکە تۆ زۆر ماندی بی ئەوە ئیشەکانە یەکێک دێمە خوارەوە لە چ مەجالێک مەسەلەن لە مەجالی کونسوڵخانەکان جیاکراوەتەوە کلاسیفای کراوە لە مەجالی ئۆیل ئەن گاز کەمپەنیس جیاکراوەتەوە ئەوە مەجالی نەوتە لە مەجالی ڕێکخراوەکان مەجالی ڕێکخراوەکانە دەکرێت سەد و قوسور جێگایە بەڕاستی هیچ ماندوو نابی هەموو لینکەکان حازرە دواتر لەگە هاوڕێیانی مێگامان شێری دەکەم زۆر زۆر بەسوودە ماندی نابی لە هەر مەجالێک بتەوێ دەتوانی لە ئیش بگەڕی و سی وی پێشکەش بکەیت حوتم پری ئینتەرڤیو پێش ئینتەرڤیو چی بکەین پێش چاوپێککەوتن چی بکەین بەڕاستی یەکێک لە هەر خاڵە گرنگەکان کە لە پێش پێشەوە دامناوە رۆڵ پلەیینگ ئینتەرڤیو رۆڵ پلەیینگ ئینتەرڤیو چییە تۆ لە ماڵ چەند جارێک مقابلە بکە چەند جارێک چاوپێککەوتن بکە هەتا نەفسیەتت جێگیر بێ ئەگەر تۆ چەند زیاتر پراکتیس زیاتر ئەم رۆڵ پلێ بکەیت چەند جار یەکێک دانیشێت دوسێ کەس دانیشن وەکو پەنەڵ ئەوانە ئینگلیزی دەزانن پرسیاری لێ بکەن پرسیاری موحلەجت لێ بکەن ئەوە تۆ ئەوەندە بەهێز دەبی زۆر هاوڕێم هەبووە زۆر سوودی لە ڕۆڵ پلەیینگی بینیوە لەبەروی چەند جارێک چۆتە چاوپێککەوتن پەشۆکاوە نەیتوانیوە جواب بداتەوە ڕەنگی تێک چووە چۆن بڵێ شڵەژاوە نەفسیەتی جێگیر نەبووە لەژێر سترێس بووە نەیتوانیوە جواب بداتەوە کە زانیارەکەی بەتەواوەتی زانیوە پێناسەیەکی زۆر زۆر بەسیک بوو نەیتوانیوە بۆیە ڕۆڵ پلەیینگ ئینتەرڤیو مەچۆرە چاوپێککەوتن بەبێ ئەوە هەوڵ دە دوسێ هاوڕێت پێم بڵێ یارمەتیمدا دەکرێ ناسیارێکت رۆڵ پلەی بکە زۆر زۆر گرینگە پریپێر یۆر کوێشنز هەندێک جار زۆر گرینگە کاندید بۆی بیسەلمێنێ کە بە قووەتە چەند پرسیارێک بکەی لە ئێچ ئار هەر ئەهوانە بڵێ هیچ پرسیارم نییە تۆش چەند پرسیارێک بکە چەند پرسیارێکت مەجالدایەوە ینی چەند پرسیارێکت بڵندایەوە هەوڵ بدا یەک دوو پرسیار بکەی لە کۆتایی دەڵێن پرسیارت هەیە قەت مەڵێ پرسیارم نییە پرسیارێک بدۆزەوە بۆ نمونە من دەچمەوە کۆمپانیای موبیلیای سەدەف زۆر زۆر ئاسایە دەڵێن پرسیار دێ بەڵێ بێزەحمەت ئێوە بەزلقتان لە هەولێر هەیە یان لە هەموو کوردستان هەیە زۆر ئاسایە لێت پرسێ بۆ ئەو پرسیارە دەکەی دەمێ بزانم کۆمپانیاکەتان تا چەند گەورەیە یان لە وڵاتی دیکەتان هەیە یان ئینتەرناشنەڵ یان لۆکەڵە زۆر پرسیاری دیکە بەتەماهەن ئیکسپانشن بکەن بەتەماهەن بڵێن کۆمپانیاکەتان گەورەتر بکەنەوە یان نا زۆر پرسیاری دیکە هەیە کە لە ئینتەرنێت دەتوانی سوودی لێ ببینی نۆ یۆر ڕۆت زۆر گرینگە تۆ کە دەچی بۆ جێیەک بزانی شوێنەکە لەکوێیە چۆن ئێستا ئەو شارانەمان هەیە گوندی ئیتاڵی گوندی ئینگلیزی بەڕاستی زۆربەی کۆمپانیاکانی بواری نەوت و گاز یان ڕێکخراوانی دەوڵەتەکان لەوێن تەرقیمەکانیان زۆر زۆر یانی ناخۆشە دەچیە ڕەقەم یەک بەرامبەرەکە 250
زوزو گرینگا روجی پیشتر زیک ببینیو زوزو گرینگا ساعتک پیش مقابله لوی بی زیک بدوزیو اگر نه بشل دشل یعنی کنه دوزیو تلفون بو بکریبلن لچوی دکوی زیر فشار چند بتوانه بی نتوانی پرسیارکن با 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 لیهاتوانه ولام بدیتو بو یک زوزو ضرورت صد لصد زیک بزانی read about the company search کن که درباره کمپانی که زور زور پیان خوشه جماعتی بلند استافی HR استافی بلند خانکار بزنید که تو درباره کمپانی که دزانی سن لقیه سن کسن زور جا او بخوین who we are اما چین درباره رخ روا کن پروژه کن یعنی چیا دکری بلای تو لفلان شهر و لفلان شهر لون دولاتا لکتانه اون دموزفتانه لون مزاله ایش دکن بویگ من حز دکم لکمپانی کتان ایش بکم راستی من لما مزاله زوزر انترستم زوزر حزم لما مزاله لبروی خبری پیشم او بویان من در توی فلان شوی نم ربطک بدوزی توا طبعا بی اون تایم بی اون تایم و لکاتی خود لیوه با بلانکاتی لیوه اوان تاخیر بون بلیم مکا کبلیم دکی دی بیتا نقطه لسرد من که لیتا ناشتر مو لکمپانی چلو کلبوم ایشکه انزور پیوست بو با صبر و تحمله و یعنی خوانکار بمنی گوت گوتی با قصدی کاندیدکان تارگ بیز دقا یعنی بلین تاخیر که بلا اشتی چی بمن یعنی اشتی چی حق نیا اشتی چی یعنی منزور بروان پیه نبو بز وکو تیست گوتی بزنیم چه تحملی زیادتره براستی یک دوانک تحملیان نکرد دستیم با بولا بول کرد ایوه دتانه ملکاتی خو من لیره بین بلام ایوه لسر موعد نینو رویشتن زور زر خوان کرد ایوه تاقید بکات او بو یک مکو حالای او فوکست هول ده ترکیزت باش که او یک دو روزی پیش چاو پی کوتن یعنی او سن ساعته بیری چلی بکو لیشه که وطمان وصفی کاره که زور زور بزوانی بخوین و لیتی بکا شوی پیش مقابله سلیب ویل باش بخوا eat healthy food خوردنی چی خوردنی بخو تندرست بی صحت تگنت act professionally دائما professional با باسی املا اولامکا لخط کلام دا درمتو لبابتکا first impression always counts یعنی چون دلی نظری یکم زوزر گرینگا نظری یکم مکو اسمایل که یعنی انسانی چی روخوش بی گرجمون نبی زانی رکش نزانی زوزر اسایی پسیرک نزانی دعای دوباره دعای کلاریفیکیشن بکا برواب که یعنی برواب کن لهندک زیبو ما کاندیده که پسیرکی نزانی و روی خوی دعو بیا که با تهوی اوی ورنجیری با یک دائما هول بدا لیکم نظره خوشویز در بکوی روخوش در بکوی گرزمون در نکوی خال یانزا کنسلت ا دکتر براستی ام خالا ادنا الانترنت هنه لی جیگ نیا لگه دکتوری خوتا یعنی قصب که سوزر انسان بلین در شلجه دکویتا جرف شاروا سوزر دکتور حپی کت بودا نوسته بو ایهور بیتوا من ریکومندر ناکم ببی دکتور لگه دکتوری خوتا قصب که ریکومندی کردی ریکومندی نکرد میکن گشتونه تبرو کوتایی answer interview questions چون ولامی پرسیاری مقابله بدینوا طبعا لزوربی سطح نواتی یا نواتو پینزی او شوینا نکدتی چاو پیکوتن دکی بو کرانویک بو مقابله بو چاو پیکوتن let the person why do you want to work for this company or organization motivated you to apply yani zor pristalo babrede babata dekret ke bo taqdimat kurdu bo hazlere bo datu lagman iske bo emtower begreen sabab tia ho kartia bo kranaweka bala am kranawe zozor gringam sata hasta ziatris le lam persiara briar laser aw da dria ke tower bijri yani war naji lam persiara to dabe la target khod badaz beni chon bawi تو پیشتر گاپی ام رخ راوت خوند بیتو گاپی ام شرکت خوند بیتو کله چی چوشه یا بو د یوتو ور بگری تو باسی خود که من انترستم یکسر باسی او مزالب که ک تو تی اشاره زای اون پیوستیم پی تی با دیتیلی باسی او که پیوستیم به زمان بو باسی او زمانانه بک کد زانی اگر ایجوکیشن نکد برنامه کد ربطی هبو باسی بک دریجه پی بده
اگر زور ربطی هبو تن کواته لپرسیاری یکم تو دبی به انگلیزی چی باش خود هدفی خود بپیکی که او زیانی به انگلیزی ها براستی شر نیه تو در توی زمان انگلیزی بی دتوانی خود و آماده بکی لدر توی چی انگلیزی زور زور به هستر در بکی زور زور پرسیار ولام هیا من علی ربو تانم دانا و که زیادتر او پرسیارانه و لگه ولامی لانترنت هیا که خود آماده کرد براستی زور به هزار دکوی شد نیه ولامی نبی زور بی پرسیار کن ولامی هیا و زور بی اشتکان با خود دتوانی بپی شارزای خود ولامی بودار بنی که واتا تو دبی پیشتر خود آماده بکی وطمان او پرسیاری یکم زور زور گرینگا دبی اتو گاپی او رخ راو بزانی لچه مزالک چشی هیا اتو لو مزالو دست بیب که لو مزال بسن خالک دست بیب که براستی دی بیوا لزور شوین لزور کمپانیا دائما او دا کرید گود کارکترستیکس اف یعنی اف او ملین بلین او پوستا یک بلین بو منجر بانک پیری دلین چه منجر یک باشا یعنی چالنجی او منجره ده بیتا چی یک بو فیل ستاف بو ستاف یک بسیتا دروا بو کمپکان دلین چه جور ستاف یک باشا او چالنجی چیه زور به ایشو نکن او پسیاره ده کرید بو یک تو پیش وقته ده که خود آماده که بو همو ایشک یعنی که لعن باشا کانی او کسد زانی یعنی او صفات باشانی او که لو کسی ها بزانید زور زور دوریه یا اگر او پرسیارش لیه نکریه دکریه لذی که بکاری بینیه و بو یک دائما ببی او ببی صفاتی باشی او بلین او صفات باشانی او کسی بو او کارا لگل چالنجه کن دائما دبی بزانی باسی گرنگی فرست کوشن من کرد باسی فایند گاب او گاپا او نقصی او زیب دوزی تو باسی بکی HR questions پرسیارکانی HR سرچاو مروی کن زورن بس لآخیره سن پرسیارک لیه دکوی زور کس او دکویت او حلاوا بو نمونه دلی سالاری چند دوی لرخراوی لکمپانی لوکال تکاس سالاری کت بله بلام لرخراوی نی دولتی نیشی لی اعتیادیه لبری اوان سکیل چی سکیل کنداناوا رفتی کنداناوا زیادو کمیتی دا نکریه دکری بله من انترستم لرولکا من حزم بیشه که سالاری گرینگیه بلام له کمپانی نه خو نه لای له بره رنګ احتمال سالا د 300 هزار بودانه له دې به شرب کی ولې شرج مکه یعنی د کریبلی اګه وان تیا مدل بلې اوفر کم بو بنیرن من دواتر ولام تاند د مو آیا بدل مې نه اوفر کا به ایمیل بو بنیرن اوانش که اوفر د نیرن پاره چې کم نه نیرن هتا تو بدز بینن کواتا لو پرسنانه تیمه کو یعنی هيا دلیل ولی من عقد مانگه که لگال شریکه حتی مانگه نتو آنم دست بکار بم. اگر تو پیشتر اگر سرچ کت کردی به هاوری کد لو کمپانیان لو رخ راو بیه. اره اگر وکو بزنی او کاندیدا او آنها محترم لسری زود دانه و درنگ دانه و او که بله من I do my best to join you in a week. Hold the demon لحظه گی اندر روش. But I have to check with my manager. یعنی که ات چیزوریم بوده منا. بله لگال آن قصه دکم. یعنی شکب غامزی بیه لوزو زور آساییه اما شی اخیر که آخر سلایده زوزور گرینگا به تایبتی با کمپانی نیو دولتی کن وکو کمپانی گانس و نوت وکو کمپانی اکن وکو سامسونگ و الژی آنه که نیو دولتی لوکال کن نازانم تاچن استا او بکردین یا نه لگر رخ راو کن براستی استا باو باو بیهیویرال انترویو یعنی تاپیکوتن لگل دکریه درباره اتوار و آکار درباره سلوک و به اوی هستی پیب کهی بون مونا زیادتر او هر پرسیاره که لیک را که بود هستی پیب کرد give me an example of a time یعنی نمونه کم ده کاته که تو داور لیک را به اوتار با تیم یک بده بلام یک یک لتیم ممبرکان زدی تو استای و چون اوز عد کنترول کرد پرسیاره که به انگلیسیش لیه دکری ها ریان برزن بس داروان استا من پرسیاره لطو کم بکردی یعنی بلیم اگر خود آماده نکرد بلیم به زحمت تو لدو سالی پیشو ترد گورترین اچیفمنتی تو چی بو و تو بو پیدوای اچیفمنت و لطو شوی نیک بو اما ریکوگنایز کرا بو اما ناس را بو اما ریزی لینرا وکو اچیفمنت وکو شتی چی
گرنگ کە بەدەستێ ناوە تۆ ڕەنگە داڵغەلێت دا نەتوانی بەڵام ئەمەش زۆر زۆر ئاسانە دەکرێ خۆتی بۆ ئامادە بکەیت یەکێک لە ئامادەکاریەکان ئەوەیە دەڵێ یو ستار وشەی ستار بەکاربێنە ستار بە کوردی واتە ئەستێرا بەڵام ئەمە کورتکراوەی چوار پیتە سیتیوەیشن حاڵەتەکە تاسک چ ئەرکێکت پێ سپێردرا بوو ئاکشن چ ئاکشنێکت وەرگرت و ریزەڵتەکە نەتیجە چی بوو ئەگەر ئەو چوارەی تێدا نەبێ تۆ بزر دەبی خۆت نازانی باس دەکەی بە تایبەتی ئەگەر چاوپێکەوتنەکە بە زمانی ئینگلیزی یا عەرەبی بێ ئەتوو ئینگلیزی و عەرەبیت بە قووەت نەبێ ئەم پرسیارت لێ بکرێ بۆ نمونە بڵێتن Tell me about a time or describe a time that you had a communication problem with your manager, but later on you solved it by communication. Blen numuna man bde yakate kato cheshat habu bela la peywandi u la qsa kirdnu la guftugo la ga manager u duatir khod halat kirdi be communication. Yani zozur zahmata to fikri wat bo bela muqabala. لە چاپێکوتن خۆی چاپێکوتن بۆ خۆی تۆ لە ژێر فشاری بۆ یەک پێشتر زۆر زۆر زەرورە خۆت ئامادە بکەی بە بیری خۆت بێنیەوە بەڕاستی لینک هەیە هەموو ئەو پرسیارانە تێدایە و دەتوانی بە خیبرەی خۆت دەتوانی خیبرەی کۆلێژ بێنیەوە بۆ نمونە پرۆفیسۆران دکتۆری جامیعە داوای لێکردم کە بەحسەکەم پێشکەش بکەم دێدلاینێکی کورتی بۆ دانابووم لەو دێدلاینە نەمتوانی یعنی دێدلاینەکە زۆر تایت بوو زۆر کەم بوو بەڵام من توانیم چەند برادرێک ڕاست بێرم یارمەتیم بدەن یەکێک بچێت تایپم بۆ بکا یەکێک بچێت داتام بۆ کۆ بکاتەوە و توانیم پێش دێدلاین پێشکەشی بکەم باسی سیتوێشنەکە دەکەی کە من لە کۆلێژ بووم دکتۆرەکە داوای لێم کرد ئەوە بڵێن کە لە کۆلێژ بووم دەمخوێن مەرحەلە چوار بم ئەوە سیتوێشنەکەیە دکتۆری جامیعە داوای لێکردم بەحسەکەم ئامادە بکەم ئەوە تاسکە ئاکشنەکە چی بوو تو ئاکشنت وەرگرت خەڵکت ئینڤۆڤ کرد بانگی هاوڕەکان کرد تیمۆرکت کرد کۆنسەڵتی خەڵکی گەت کرد ئەوە بەڕاستی ریزەڵتە ئاکشنە ریزەڵتەکە چی بوو لە ئەنجامدا ئەنجامەکە ئەوە بوو تۆ توانیت بەحسەکەت یان پرۆژەکەت لە کاتی خۆی پێشکەش بکەیت هاوڕێیان من لێرە هاتمە کۆتایی دەستان خۆش من داوای لێبوردنەکە مەگە درێژەی کێشە یان کورد بوو بەڕاستی هەر ئەوەندەم پێکرا و ئیستاش ئەگەر هەر پرسیارێک شتێکتان هەیە من زۆر زۆر دەستخۆشتان لێ دەکەم بەڕاستی ئەو بابەتە بە سمینارێک و بە دوو بە دەشتەوە نابێ بەڵام ئەمە کورتەیەک بوو و زۆر زۆر سوپاس بۆ ستافی مێگا مایند ئەکادیمی کە زۆر زۆر ماندی بوون ئیستاش دەرفەت دەدەم بەڕێزان کە پرسیارەکان بکەن دەستت خۆش بێ مامۆستا محەممەد کاک محەممەد زۆر زۆر سوپاس بەڕاستی زانیارەکان زۆر بەسوود بوون بۆ هەمووان دڵنیام سوودی دەبێ بۆ ئەوانەی کە بەشدار بوون ئێستاش کاتی پرسیار وەرگرتنە بەڕێزان تا ئەوانەی دەستیان بەرز دەکەنەوە دوو پرسیار لە چاتەکان هەر زوو کران ئەو پرسیارە نەدەخەمە ڕوو کاک محەممەد جەناب دەتوانی بە کورتی وەڵامیان بدەیەوە بۆ ئەوەی زۆرترین کەس سوودمەند بێت جێتان لێمە کاک محەممەد بەڵێ بەڵێ جۆملێت سەرەتا دکتۆرە تانیا نوورەدین دەپرسێ ئایا ڕۆڵی زمانی جەستە و لایەنی دەرونی چۆن کاریگەری ئیجابی هەیە لەسەر ئەنجامی چاوپێکەوتنەکە یان چەند تاسەڕات دەیەک کاریگەری هەیە تەنانەت ئەگەر سیڤێکەش بەهێز بێ یان بەهێز نەبێ ڕۆڵی زمانی جەستە لەگەڵ لایەنی دەرونی زۆر زۆر دەوری هەیە زۆر سوپاس بۆ دکتۆرە تانیا بەڵێ زۆر دەوری هەیە ئێمە لە پەنەڵ بووینا چاوپێکەوتنمان لەگەڵ خەڵک کردووە ئیشەکە بەڕاستی پێویستی بە کەسێک بووە زۆر زۆر متمانەی بەخۆی بێ بەس لەبەر ئەوەی دەستی لەرزیوە جێگیر نەبووە بڕوا بکە کاندید هەبووە کە پۆستەکەی بەدەست نەهێناوە لەبەر ئەوەی هەردوو پێیەکانی لەسەر یەک لە بیدایەتی چاوپێکەوتن زوڵاندوو پێک داداوە هەتا وەکو کۆتایی چاوپێکەوتن بۆ یەک زۆر زۆر زەرورە لەگەڵ ئەو کەسانە بڵێن ڕاوێژ بکرێ کە لە مەجالی زمانی جەستە شارەزان و دەکرێ لە سێرج بکرێ کە بە شێوازێک دانیشی بە شێوازێک دەست بجوولێنی بە شێوازێک گفتوگۆ بکەی سەر بلەقێنی و زۆر زۆر زەرورە ئای کۆنتاکت هەبێ بەڕاستی زۆر گرینگە کە لە کاتی چاوپێکەوتن سەیری هەموو پەنەڵەکان بکەی و غافڵ نەبی سەیری وەرەقە بکەی یان سەرت ئەوە لێ بکەی بۆ خوارەوە زۆر زۆر گرینگە زمانی جەستە دەستخۆش
دەستت خۆش بێ زۆر سوپاس. دوو کەس دەستیان پرسکردو تۆ یەکیان ژمارە یەکیان کاک دڵشاد جەعفەر. ژمارەکە ناو نازانم بێ زەحمەت ئەگەر مایکەکە ئەنمیوت بکەی. ژمارە دەرچووە لای من 933-56. بفەرما کاک دڵشاد جەنابت بفەرما تا ئەوەی دەکەینەوە. کاک دڵشاد جەعفەر مەحموود. زۆر سوپاس. ئەو کاتتان باش، دەستان خۆش لەو سیمینارە بە سوودە بەڕێزی، دەستان خۆشببی. دوو پرسیارم هەبوو ئەگەر ئەزیەت نەوی. یەکەمیان پۆشینی جلوبەرگ دەکەوێتە خاڵی مەسەلەن ئاکت پرۆفیشنەڵی، مەسەلەن جلوبەرگ گرنگی خۆی هەیە لە کاتی مقابلەیە. بەس دووەم شت پرسیارەکەم پرسیاری ئەوم هەبوو کەستمایزیشن، یعنی چۆن ئەتوو بتانی هەندێک کۆرست کردیە، ئایا لە سیڤیەکە پێویستە ئەو هەموو شتانەی لە ژیانت کردبن، یانی مەسەلەن کۆرست هەیە با ورکشۆپ بەشداریت کردیە یان ئەوتە دەورەکت کردیە، پێویستە هەر هەمووی بنووسی لە هەموو سیڤیەکانت؟ یعنی مەبەستمەوەیە ئایا ئەتوو کە ئەبدێت دەکەیەوە بەس لە کڤەر لێتەر ئەبدێت دەکەیەوە؟ دەست خۆش. بەڵێ بزدەبت پۆشینی جلوبەرگ لە ئاکت پرۆفیشنەڵیە لەو مەجالەیە. جلوبەرگ گرنگی خۆیە، من ئاماژەم پێ نەکرد لە بەرەوەی باسی ئاکت پرۆفیشنەڵیم کرد. بەڵێ بڵێن شەر نیە زۆر زۆر فۆرمەڵ بی بە بڵێن چاکەت و ڕیبات و هەموو شتێکەوە، بەڵام ئینفۆرمەڵ مەبە. زۆر زۆر ئاسایە بە وەکو من بە قەمیسێک و پانتۆڵێکەوە، بەس نەکتی شێرت و کابۆ بێت. دەست خۆش بۆ پرسیارە. پرسیاری دووەم، کۆرسەکان شەر نییە هەموو شتێک کە تو لە ژیان تا کردوتە ئاماژەی پێ بکەیت، بەڵام بۆ نمونە کۆرسی سەیفتی وەردەگری بزانێت لە چ مەجالێک ڕەبتی هەیە لە دیتێلی کۆرسەکە دەتوانی بینووسی. لە مەجالی فاینانس کردوتە، بەڵام تەقدیمی چۆن بڵێ ئیشێک دەکەی کە لە فاینانس نزیکە، لە کۆرسەکە لەو مەتیریەڵەکانی ناو کۆرسەکە ئەگەر ڕەبت هەبوو بینووسە ئاماژە پێ بکە. وەکو ناوی کۆرسەکە نا زۆر ئاسایی ناوی کۆرسەکە بنووسی لە تەنیشتیەوە لە چ خاڵێک ڕیلەڤەنتە بینووسی. دەست خۆش بی دکتۆر شاخەوان عەبدوڵڵا فەرموو. کاک دکتۆر، مامۆستا محەممەد، دەستەکان خۆش بی. بەڕاستی زانیاری بە سوودی تێدا بوو، بەڵام ئەوەی هەندێک جارە من لەم ئەوانی و کۆمپانیانە ملاحەزە دەکەم، داواکاریەکان و مەرجی پێشکەشکردنیان، ئەنی هەندێک مەرجیان بەڕاستی لە تازیزی دەچی، ئەوانش دیارە ئیستیقلالی ئەوەیان کردیە. خەڵکانەکی زۆر بە تایبەتی دەرچووە گەنجەکانمان لە هەردوو ڕەگەز، پێویستیان بە دامەزراندن و بەکارکردنە لە دەرەوەی ئەوەی خۆیانانی زۆر جار مەسەلەن زمانی ئەو هابی ئەوەی ئەو هابی، یعنی هەز ناکەی مەسەلەن ئەوە هەندێکیان نزیک دەبنەوە لە شرۆتی تعزیزی، هەر وەکو ئیستیقلالێک بەڕاستی یعنی ئەو مەرجانە دادەنێن. یعنی مەرجەکان زۆر جاران مەسەلەن دەبینین وەکو وەندە کشتی تعزیزی پێدابی، بەڕاستی ئەو هابی ئەوەندە زمانە بزانی ئەو هابی ئەوە بی، دواتریش لەوانەیە ئەوەی مەبەستیان بیوەری بگرن. نازم ئەو مەرجانە ملاحەزەک ئەگەر شتێک مام دێ لەسەر مەرجەکان، ئایا بلفعل لەو کۆمپانیانە بەو مەرجانە و بەو مەرجە پێرفێکتانەوە کارمەندیان دەوێ؟ دەست خۆش بیت دکتۆر، زۆر سوپاس. بەڵێ مامۆستا، دەست خۆش بۆ پرسیارەکەت کاک دکتۆر. بەڵێ، بەڕاستی ئێستا بە تایبەتی کۆمپانیەکانی ناوخۆ بڵین لە کوردستان خەڵک ئیستیقلال دەکەن، زێد 10 سەعات 12 سەعات داوامی شەوان خۆی، ئەگەر حکوومەت ئەوە ئەرکی حکوومەتە بەڕاستی ڕووی دەم لەو کەسانەیە ئەگەر لە بەشداربوون لە حکوومەت باڵان هەیە، دەکرێت ئێمە کار بە یاسای کارکردنی عێراقی بکەین. بەڕاستی شتی زۆر زۆر جوانی تێدایە، یعنی خاڵی زۆر زۆر جوانی تێدایە. یەکێک لەو خاڵانەی دەڵێ ئەگەر دوای دەوام، یعنی دوای چوار و نیو ئیشمان بە یعنی دوای دەوامی ڕسمی ئەو کۆمپانیایە کارد بە مۆزەف کرد، سەعاتێک دەبێت بە 2 سەعات حیساب بێ. ئەگەر کاری ڕۆژی 8 سەعاتە دەبێت 4 سەعات دەوام کا بە 8 سەعات بۆ حیسابی، ئەگە بووە 5 سەعات 2 سەعات دەبێ ئیزافی پارە وەربگرێ. یعنی ئەمە لەبەر ئەوەی ئەزمەیە، خەڵکێک زۆر بێ ئیشەکاندیدی زۆرمان هەیە. بەڕاستی کۆمپانیە ناوخۆکان خەڵکیان ئیستیقلال کردووە، بەڵام ئەمە ئەگەر نەتوانین ئەوە کۆنترۆڵ کەین، بەڵام دەتوانین خۆمان کۆنترۆڵ کەین، خۆمان دەتوانین سود لە زانیاری ئینتەرنێت ببینین، خۆمان پێش بخەین، وا بێ تووشی ئەو کۆمپانیانە نەبین. زۆر خەریجی ئینگلیزی کۆمپیوتەر هەندەستە هەیە، بەڕاستی لەو کۆمپانیانە زۆر زۆر زوڵمە، گوناحە بە 5 وەرەقە ئیش دەکات. من خەریکی زانکۆی کوردستان دەناسم کە بلیمەتە لە زمانی ئینگلیزی کە بڵێن هەندەستەی کۆمنیکیشنی خوێندووە، بەڕاستی لە هەندێک کۆمپانیا کار دەکات بە دەوامێکی زۆر زۆر
لمبروز بو اوبرز با هشت ورقه یعنی با حود ورقه کمپانی ناخو یکان 400 500 هزار به اجازه شمانج دان دکا راستی او استقلال کردنا بلا من امیز ده صلات مانیا بلا من دکریا اگر سندیکه که به جه که به دنگی خو مانی پی بگینین و بگینین حکومت دست خوش دست سپاس دست خوش بین زور سپاس بسیاری بلا چه تاتو اکا کوشنگ خورشید دپرسه دلی آیا سی وی چاو پی کوتن دو رو یک دراون و دکره یعن مرز همو پیشکش کردنی سی وی یک چاو پی کوتنی بدوا داده و اگر تاخیر بود دتوانی تلفون بو خوان کار بکی یعن طبعا سی وی و انترویو چاو پی کوتن دو رو یک دراونین دوشتی زور جاوازن چونکه او مرز نیا تو سی وی بنیری چاو پی کوتن لگل بکری جاروای همو بلین خالکان تیدایا بلام او کمپانی هایا یعنی او رخیه هوا کارمند چی دیو برز بکات هوا دبی پوستکه اعلان بکریه دبی بیت منافسه او زر او کاندیده خوی ور بگریه و شرطیش نیه همو زر کاندیده خوی ور بگریه زر و هایا کاندیده که لجه خوی دمینه توا نفره چی لدر و دیا زیرکتر لو او ورده گرین مرز نیه همو زرک سیوی بینیرین بس من کرد بود من دبی سیوی کت و پی پوستکه در رژی و شرطیش نیه همو زر پیوندید پیو بکریتن اون دلیل تگیشتم هر اون دست خوش بیبا بشی دوان پسی عرکی اویا دلائی ما بستکه اویا دکره کار ایک بدز بینی تنها لسر سی وی اکا ببین چاو پی کوتن اگر لکمپانیای ناخو شتی واه بیتن اما بلین خوم لکمپانی ناخو ایشن کردو لکمپانی انترناشنالش قد قد شتی واه من نکردو لرخ راو شریکی نوت شتی واه نبوه و لکمپانی نو دولتی کانش رو کو سامسونگ و ال جی او کمپانی کوکاکولا و بی پپسی و زیانا نبوشت بله نازن مگر لوکال شتیوه هم بیتن دست خوش بی؟ یک دستی تر برس کرا اوتا بس اگر تو جماره نازن من نویتی اگر هر برز یک اوی دستی برس کرده اوتا من انمیوت دکم اگر خود قبولی که فرمو بپرسا اگر نا پرسیاری تر لچات هاتوه برایز الهام بجدار ده فرمی ازانینی زمان چند کاریگری هیا یعنی چند مسوگری اوی لکا کتو ور بجیری لکاری یعنی زانینی زمان زانینی زمان زور زور شرطا زور یعنی خالی چی بهیزا بلا دکریت کاندید خوی آماده کار وکو آمازم پیکل سمینار زور به هستر در بکوه زور هز بوه لی انترویو به زوان زال خوی آماده کرده هر کاندیده که زمانی با قوت نیا شرط نیا تو انگلیزی زور با قوت بیه ایش دست کوه استا من لکاری خون زور کس هیا بلین لگمن ایش دکا رنگا بلین کارمندی من بیا بلام انگلیسی که زور زور لمن باشتر بیا لبر اوی ل بریتانیا خوندیویتی دکه وقت سر کس که کس که هیز بیو باز دبی بای اون دی تی دا بیا که تعبیر ل ولا بتوانی ولام بده تو و دکریت او کفی پیش بخواب راستی اگر خوی پیش خزور به هیز دکه بیا شرط بده که کاک انس ابراهیم فرمو کاک محمد دستت خوش بی براسی معلوماتی نیوه و معلوماتی زور باشد به ایمه دا زور شده بو که ایمه نمان دزانی سپاس بخواه سر دوائی او سمینارا دتوانی زور والا ما ورگد که پیشتر نمان دزانی دتوانی والا می خوانکاره که بده اینو بس بسیار کاک محمد آیا پیدوانی واسطه آیا دوری هیل ورگد می کندید یا خود بلیم بتای بتی اگر بیم یعنی سپیسفی چی بکم سیاره که آیل رخراو نیو دولیت نو دو یعنی انترناشنال ارگنازیشن کن مولگل رخراوی نو خویی هیچ فرقه که هیه که آیل بلیم لوین در واسطه هیه لولا واسطه نیا دستت خوش بکا گنس که امید نجات شریفیش همان پر سیاری تقریبا ورژواندیو لچات امید نجات داله اینن باسی واسطه دکا آیا دوری چنده من پیموانیا اما اگر هر کاندیدیک هر کسی اک بلد که من لبر اوی واسطه خلق واسطه ورده جیریم من ورنه جیریم من پیموانیا دوری نیا بلام زور کس که ولام نادریتا و لبر اوی زور زر پروموشن هیا
وهیچ کسی آمر نگرتو بلی نفری خویانه زور کس او با واسطه لقلم داد من ناتوانم گرانتی بدم بلیم صد لصد واسطه نیه لکردستان خودتان لنا وضع کن بلام اگر هر کسی با تمای او ببلد واسطه هی و دادنیشم براسی قد ایشی دزنا که نابه او اما وکو اوی که سی وی پیش کش دکین قد اوشتمان میشک بیه صد لصد دبی اما حول بدین دبلی او پوسته بو منه لطرا لدو لسی سرون نبی دواته دتوانی پوسته که بدست بینی دستت خوش بی؟ دستت خوش بی؟ دو پرسیاری تر هاتو ایا که چند باسی ریتن تیز دکاواتا تاقی کردنه و بنوسین از لزور شنه و شنانه کار تیدا کردوا او حالتا چونه تاقی کردنه و بنوسین نکتن هزاره کی؟ باله دست خوش من او بشم یعنی دانه نابو لبر اوی گوتم زور دریجه دا چشه سمیناره کن باله لزور بی رخ راوانی و دولتی کن کمپانی کن استا تاقی کردنه وی بلن بنوسین رتن اگزام هيا لا قنصلخانکانش هيا زور زار هر انگلیزی تیز ناکری زمانی کردیش تیز دکری که حتی کابرا کردیش بیه زور زور بی که حتی کانسطا هشتای بونواتی او رتن اگزاما لطاو پیکوتن هم پرسیار لیه دکری توا دروازه چی زور زور باشتا بو آماده کردن خواه مردن بو طاو پیکوتن بله استاد زوربی رخراو کن هیا تن پرسیاری که و زور در پرسیار که دیت و پرسیاری یعنی ایشکه حسابی نیا باز هندک پرسیار ربطی به اتیانشن تو دیتیلا تا تن تو ترکیزت هیا بله دست باش کسی چطوریش باسی اوی که دو اعلا سی وی نخشا یان رنگ بکار هنان تن ریگا پیدراو و تن کاریگری هی خشتا نک نخشا خشتا و رنگ کاری بله ایسا زور که زمانکان وکو گراف دنوسی وکو چارت گراف دنوسی ستا اون دا او زمان دزام ستا اون دا من تا ایسا نمزانی و زمان یعنی پیوری چیه بی چند دزانی چند نزانی من اون دا با پیش رزای خوام ریکومندی او ناکم اون دا لیویب سایت کنش خوندو متوا ریکومندی اوشتا ناکن زیادتر دکری اگر باسی پروژیک شتگ بکی شتگ لو بابت دانی بلان بوشتی شخصی وکو زمان و ایژوکیشن و اوشتانه که لطیبله چی ملوان دادن دریه لطیبله چی ملوان دادن دریه ریکومندی او ناکم زور زی قرز دبیتن دبیتا یعن های برسم دی نیره تکا یعن با پی دی اف یعن با ورد بی نیره زیادر پی دی اف با ریکومندد باشترا و سی وی با ساده بی با فونتکی ساده بی با بس هیدلاین اکانی بولد بی یعن اوی که دتوی زغب کریتا و زیادتر وبسایت کان تاکید لسره ده کنو سی وی کا اس سمپل اس پوسیبل دو پر به با پنس پر نه به شش پر به دو پر با سایت راست داتس دستت خوش به شکوف احمد عزیز لچات نو سیتی براستی هند کمپانیا ک سی وی ان لبودنری دلی دواتر ولام ده دیو ولام هر دنجان نامه نه او یکلا بابلن استکانه تا دلی پارش مانده ک سی وی من پیشکش کرد بلام دوایی که کلیوی ایشی را کرد راستا خوب پیگوتین که دبی واسطه تن هبه ولام یه ود داو اوی واسطه هبونی یعن نبونی واسطه چند تسیلی هی اوی تر نازمیست تعلیق کتی لسر او قصه؟ بله که دکتور هندک جه سپاس با او برزه هندک جه پیدا بونا بناوی هلیکارو کمپانیا دادن نشونک بکری دگرن دلیل هلی کردم مدت دوازده نو به 10,000 تا 20 اوش روش تو به 1,000 ایش مبستی او کمپانیانه که بنابی دوازده نو ایش پاره ور دگرد بله براستی یعنی من کس ریکومن ناکم بسیت اوه وشتی چی باز نیا و من به فیکی دزانم خلقه که لوی استقلال کراوا اونده که من لسوسیال میدیا دبینم شتیان لسر نسراوا نخیر مرون اوشونانا تو دکری اگر به لرگای سی وی شو او هم وبسایتی هلی کارا که ددین به ایو ده توان لوی بگرن بو خوتان اوانش هر تقدیم شوینی اها دکن اگر اجنا اگر به فیزیکال وسته به خوان سردان دکن و تو ده توانی بو خود سردان بکی هیچ پارک مدن به هیچ کسی هولو ماندوبونی خود زو زور باستر لوانه دست خوش دست خوش به لبر کاته که من آخر پرسیار دکم و رنگ کوتاهی ببینین زور جار که رفض دیتا و یعنی تاو پیکوتن یعنی سی وی کرا نک ببی بگات مرحله تاو پیکوتن چون که تند مرحله که پیش تاو پیکوتنش اول در سی وی تقدیم کردن دوای شورت لیستا آوانه شورت لیست کرا و آوانه تاو پیکوتن دکره بلام دلیل
اوفر کوالیفاید و تا مواصفات کت زیاتره لوی که ایمه دمانه ای براستی او راسته اوان اون دا بابلن جدین لیشه که اگر یک کوالیتی یعن کوالیفیکیشن و مواصفاتی زیاتر به لو ایشه وری ناگرن اوفر کوالیفاید بله که دکتور وری ناگرن لبر دو هوکار یکم هوکار اویا که کابرا دلیتن بون منیک خریجی هندسه دیت دلی من با حفظ ورقه لو کمپانی ایج دکم او کسلی هاتو زمان انگلیزی و عربی فولا ول کمپیوتر از زور زیرک از زور له هاتو خاون کار له دو شد ترسه لوی بلین او کسی که تاپ کوتنی لگل دکا یکم لبر اوی زو دروا دوم زور زاو ترسه هيا که کاندید یک زور بهز بوا ورنه جراوه لبرتی لبرو یو کس ترسی ها سوی دوی بسیتا دی او یان بلین شایستا تر بیلو من بچای خوم اوشتم بینی وا یان اوور کوالیفاید با با کس زو زور زیرکا سوی دوی دی کم لید گریتن اوشتا بونی ها او ترسه ها راست او اوور کوالیفاید اگر پرسیار تو بو یک ملاحظه ما یک ترسیاری تر تازه ها تو کاگ علی ده پرسه دله آیا آموزگاری راست پرده چیه با چاو پیکوتنی آنلاین زور جار با آنلاین چاو پیکوتن دکره نک با رو برو آیا همان او خالانه یک باست کرد تطبیق دوی لسر چاو پیکوتنی آنلاین بله تطبیق دوی هماشتا بس اصلا چاو پیکوتنی آنلاین زور زور باشتره در فتت هیا با اویل پشاش تنشتیک دانی تن لحظه یک دانی راست بار دکانم اوه من خوام لدروی عراق بلین مقابلم کردو آنلاین پوستا کشم ورگردو ها بلام چون دبی کاندید براستی چند خالق رتاب که یک اگلوه دبی انترنیت چی باشته بی او اگر انترنیت چی باشته دانه چی احتیاط دبی بزانی لابتوپکت پر شحنه دبی بزانی او پروگرامه استا من بلین پیش او سمیناره زوم نبو ساعت اک پیشتر دانلودم کرد دبی او آماده کاری بکریه بلام چاو پیکوتنی آنلاین زور زور خوشتره لوی فیس تو فیس تریست کم تره به طایبتی اگر ویدیو نکه ایوه با که محمد اگر کتا خالت هبه اما تاو بوی پرش سکانی تو من کتایی پیدن بله من یک تیبینیم لبیر چولا سمینار که باز کم زور زار زور شوین هیا سی وی ور نگریه ویب اپلیکیشن ها لرگای ویب سایت ها بله او زا اگر هر جیگ ویب سایت بو و او خالانه تیدا بو تکایا کاندی باسر نبیته و دو روزی پیچو روزی چی پیچو پنج ساعتی پیچو چون چه ستا نواتی او خلکانی تقدیم دکن طاقت یعنی او پرکنه و که واتا ستا دیگه دمینه منافسته که یعنی لبینی خلچه چی کم دبی کنسلخانه کن وایا بطابتی کنسلخانه امریچی یا کنسلخانه کن دیگه یعنی چن ریخ راویگ یعنی اوانی ملینسر بنتوی گرتو کنه زو زو گرینگی بو بدن که اگر جیگ اعلان کرا توی بر دستور ویب سایتیک که گویی اکاونت درست که آوا بر راستی در فتی چیزو در گرینگل بر وی سطح نواتی ملتی اما خویل ولاده دا تو بعد سطح دیگه بی هل زیادتر دبیه بس املا حزم ابو دست خوش کرد دستت خوش بی زور زور سپاس با کاک محمد حسین شوانی بر راستی زنیاری کنی زور زور بسود بون زورش رلوانت و پیوندی دار بون با بواری استا که خلک چیزو رنگ بیکار بوا یان بید لوده کاتو کاری خوی بگوره یان کاری دو میاده براستی او خالانه ای که بروجاندی باسی کرد هم هر لکفر لیتر نوسینی نامه تایبت هر لبشکانی سی وی چونیتی والامدانوی پرسیارکان و لگل چونیتی حلس کود کردن و رفتار کردن لکاتی چاو پیکوتن لگل او کلیلانه ای که رنگ ایچ آر چجور پرسیاری کلیب که خو آماده کردن با اوی که بتوانی توش پرسیاریان آراسته بکی یا خود آماده بکی با موقفی ببیر خود بینیو